لەگەڵ ڕێز و سلااوم دکتۆر جافەر نەقشبەندیم لە فاکەڵتی پزیشکی دەدەن لە زانکۆی نێودەوڵەتی تیش کە لە ساڵی 2008 دامەزراوە لەسەر ستانداردێکی بینەلمەلەری بە ئیستلاح نێودەوڵەتی و لەسەر بنەمایەکی زانستی عالەمی. ئەم کۆلێژە باوەڕ پێکراوە لە لایەن وەزارەتی خوێنی باڵای عێراق، وەزارەتی خوێنی باڵای کوردستان و هەروەها بڕوانامەی ئایزۆی نێودەوڵەتی بەدەستهێناوە. ئیستش کۆلێژەکەمان حەول دەدا بۆەوەی کە ئەکرێدەدەیشن وەربگرێ کە ئەو ئەکرێدەدەیشنە یارمەتی تەلەبەکانمان دەدا بۆ چوون بۆ جامعەکانی ئوروپا. قوتابیەکان بە کۆنمرەیەکی بەرز و لەسەر بنەمایەکی زانستی و پێشبڕکێ وەردەگیرێن لە کۆلێژەکەمان لەژێر چاودێری ڕاستەوخۆی وەزارەتی خوێندنی باڵا. خوێندن لە کۆلێژەکەی ئەمە 5 ساڵە، وەکو زۆرتری وڵاتانی دیکە تەقسیم کراوە. قسمێکی کە تەلەبە ئامادە دەکەین بۆەوەی کە بتوانێت بڕاتە مەرحەلەی ئەو جێی کە بتوانێت یارمەتی نەخۆش بدا و نەخۆش ببینێ. ئەو 3 ساڵە تەلەبەکان ئەوەی کە پێویستە وانایان پێدەکوترێتەوە لە تاقینگەکان کاری پراکتیکلی وەردەگرن چ لە ناو زانکۆکەی خۆمان چ لە دەرەوە کە پێویست بێ. دوای 3 ساڵەکە وەختێکی هەموو وانەکانیان وەرگرت دەڕۆنە مەرحەلەی ئی کلینیکاڵ کە لە هەموو جوویەکی دنیا لەسەر ئەو بابەتەیە. وەختێکی چوونە مەرحەلەی کلینیکاڵ ڕاستەوخۆ نەخۆش وەردەگرن وەکو دکتۆرێک، بەڵام لەژێر چاودێری و سەرپەرشتیاری پسپۆرانی ئەو بوارەی کە لەو وەختەدا دەبێت نەخۆش وەربگرن. لە کۆلێژەکەمان ئێمە بەشێکی پرۆفیشنال کلینیکمان هەیە بۆ ڕاهێنانی تەلەبەکانمان بۆ نەخۆشی ئیدەمو دەدان. ئەو تەلەبانە لە چەند قۆناغ تێدەپەڕن کە یەکێکیان ئەوەڵ دەچن بۆ دایگنۆسس کە لەوێ فێر بن کە ئەشعوشت وەردەگرن و ڕاهێنانیان پێدەکردێت کە چۆن تەشخیصی نەخۆشی بدەن. دەڕۆن بۆ پێرویدان تێکس نەخۆشەکانی پووک و ناو دەمە. دوایی دەڕۆن بۆ ئندۆدان تێکس نەخۆشەکانی ئاساب بۆ جەدر. دەڕۆین بۆ کانسەرڤەتیڤ چارەسەرکردنە ئندۆ ئۆرتۆدان تێکس ڕاستکردنەوەی ئی دەدان، پراستۆدان تێکس دانانی ئی دەدان و ئۆرال سرجری نەشتەرگەرێ. من بەو تەجروبەی کە خۆم هەم بوو و لە ئەمریکا دەرسم داوەتەوە بە عنوانی ئەسیستەنت پرۆف، بەڕاستی دەتوانم بڵێم مستەوای کلینیکە کەشمان و مستەوای تەلەبەکان و ئەو مامۆستایانەی کە لێرە دەرس دەدەنەوە لە مستەوایەکی زۆر بەرزی بینەلمللیدایە و لێرەشەوە هەم پیرۆزبایی لە تەلەبەکانمان دەکەم، ئەوانەی کە دەرچووی ئێمن کە لە نێو کوردستان زۆر بە احترام و بە بەرزەوە ئەوانە وەردەژیرێن. کۆلێژەکەمان هەمیشە جەختی کردوتەوە لەسەر وی کە تەلەبەکان نەک فەقەت لە بواری ئەوانەیە کە پێیان دەکرێتەوە بەڵکو لە هەموو بوارەکاندا پێشکەوتوو بن. لەبەر ئەوەش وەرکشاپمان هەیە ئایکۆسی نێودەوڵەتی یەکێک لە کۆنفرانسەکانە کە لە دەرەوەی وڵات پزیشکە ناودارەکان دێن، بەشداری دەکەن و تەلەبەکانمان لەوە بەهرەیەکی زۆر وەردەگرن. ئەوانەی کە لە کۆلێژەکەمان تەواوی دەکەن بەڕاستی ئەترافیان پێدەکرێت لە سەتحێکی زۆر سەرێدا، هەم لە بەشی تایبەت و بەشی حکومی و بۆ وەرگرتن لە مەستر و دکتۆرا لە کوردستان، لە عێراق و یا لە دەرەوەی عێراق. لە ساڵی 2018 کۆلێژەکەمان دەستی کرد بە پرۆگرامی مەستر بە هاوبەشی زانکۆی حکومی و 16 کەس لەو هەلە ئیستفادەیان کردو و مەستێریان بەدەست هێناوە. ئەوەی بەڕاستی بۆ من زۆر مهمە کە بەحثی بکەم. ئێمە لە کۆلێژی ددانی لە تیش دەمانەوێت دکتۆرێک بە تەواوی دکتۆرێکی تەواو بێ، نەک ئەوەی کە فەقەت ددان فێر بوو بێ، نەک ئەوەی کە بێتە دکتۆرێکی ددان. لەبەر ئەوە زۆر هەلی دیکەیان بۆ دەرەخسێندرێ کە بتوانن بڕۆن بۆ کاری خەرخوازی خزمەت بکەن لە بواری وەرزشی و لە بواری ڕاهێنانی تایبەت بۆ هەر بوارێکی کە خۆیان دەیانەوێ بۆیان دەرەخسێنی.
من بوی داواده کم لدای کوباو که کان لو برزانه که پیان خوشد تبو الاسنان بخونن یا لکولیجوی تب بور بجیرن بوی داواده انده کم بین سردان من بکن که هم طلبکان من ببینن ما مستاکان ببینن و او کلینیکه ببینن که براستی ستاندرده کی زور جوانی هیا که او ستاندرده یارمتیان داده ببنه دکتوری کی باش لهمو بواری کوا لبواری انسانی و کبرسترینی حرمت بو دکتوری اویا که انسانی کی باش بیه و براستی تشک ببروای من او دکترانه آماده دکا بوه که انسانی کی باش و دکتوری کی باش بن و نمونه بن و خدمت کردن با کومالگاکی خوامن.